حەتمەنە دایک کچەکەی خۆی ئیزن نایە بۆی شوێنێک. ئەمڕۆ چۆن هاتوونەتە ئێرە؟ وەڵا بەهۆی کچەکەمەوانێ کە لەم خوێندنگەیە خوێندکارە هاتووم بەشداریم کردووە. ئەمە بە بۆنەی یادی سلێمانیەوەیە، سلێمانی چییە لە لای تۆ؟ سلێمانی هەموو شتێکە، سلێمانیم زۆر خۆشە. ئامادەی قەت بەجێی بێڵی؟ نەوەڵا هەرگیز. بە سەفەریش حەز ناکەم بەجێی بێڵم، یعنی هەر کاتێ سلێمانی بەجێڵم هەستێکم هەیە کە ئیتر ئەڵم لەوانەیە قەت نەیبینمەوە. بۆ یعنی ئەم هەستە لە چیەوە دروست ئەبێ؟ حەتمەن بەهۆی بوونی ئازیزانمانە لێرە. نیشتمان خۆی سلێمانی خۆشەویستە، شارێکی دڵگیرە، هەموو شتەکانی جوانە، جا ئەگەر ئازیزیشی لێرە بێ ئەوە هەر زۆر زۆر خۆشەویستە. زیاتر سەردانی چ شوێنێکی ئەکەی؟ وەڵاهی بەگشتی سەردانی هەموو شوێنەکان ئەکەم، یانی تر هەر بەپێی مەجال سەردانی هەموو شوێنەکان ئەکەم. بازاڕ زیاتر؟ نەوەڵا نەوەڵا حەزم زیاتر لە قەراخ شارا ها بگەڕم بەناو دەرەوەی شار. زیاتر بازاڕکردن نییە؟ نەوەڵا زۆر لە بگە بازاڕا بینم نییە. چ شتێک هەیە کە بۆ نمونە ئەوەنە گرێ و باتەوە بە ئێرەوە، بۆ نمونە ئەگەر ئەزیزانیش نەبێت شارەکە خۆی چۆناییە؟ شارەکە خۆی شیرینە، زۆر شیرینە، سلێمانی زۆر شیرینە. زۆر شیرینە. زۆر شیرینە. ئەی سلێمانی چیە لای تۆ؟ زۆر خۆشە. خۆشە؟ ئەزەی بچی بۆ کوێ زیاتر؟ زیاتر بۆ ئەمریکا. بۆ ئەمریکا؟ ئەم بەتەمای چوون بۆ ئەمریکایە. ئیتر مناڵی ئەمڕۆ تەماعیان هەیە زیاتر بەهۆی خوێندنەوانێ و بەرفراوانی خوێندن وای لێ هاتۆ کە تۆ بتوانانی لە دەرەوە بخوێنی، بۆیە مناڵەکانیش ئێستا وایان لێ هاتۆ تەماعی ئەویان هەیە لە داهاتوە بیر لەوە بکاتەوە پەرە بە خوێندنەکەی با بە شێوازێکی جیاواز لە دەرەوەی وڵات. بۆ یعنی دایمەن وا بیرەکەنەوانێ ئێستا لە داهاتوە بچێ لە چ وڵاتێک بخوێنێ، مەسەن ماستەرەکەی لە کوێ بێنێ، دکتۆراکەی لە کوێ بێنێ. ئەوانە هەمووی کاری کردە سەر بیرکردنەوەی مناڵی ئەمڕۆ، خوێندکارانی ئەمڕۆ. وەکو دایکێک چۆن پاڵپشتی مناڵەکەت ئەکەی بۆ چوونە دەرەوە، بۆ چوونە بۆی کە خوێندن زیاتر بخوێنێ لە وڵاتانی دەرەوە، تا چەنە پاڵپشتیەکەی؟ پاڵپشتیەکەم بە هەموو شێوەیەک، ئیتر بۆ هەر شوێنێ بڕوا بێ لەگەڵی بووم. ئەی لە بێخۆ ناڕوا؟ حەتمەنە دایک کچەکەی خۆی ئیزن نایە بۆی شوێنێک. دایکی کچ تۆزێ مقەیەتترە بە یاساکانەوە و توندترە. لەبەرئەوە ئیجا گەر وەکو ڕەفیقیش بین وانە هەر وەکو ڕەفیق بڕۆین خۆشە. تا چەندێک گرنگە دایکان هاوڕێی کچەکانیان بن؟ زۆر زۆر، من خۆم هەتا ئێستاش دایک و باوکی خۆم وەکو هاوڕێ واین، لەبەرئەوە زۆر زۆر گرنگە کە تۆ هاوڕێ بووی لەگەڵ دایکت و باوکت تەواو سەرکەوتووی لە ژیانە، لەبەری پێویستە بە هیچ کەسێ نییە.